سڵاوتان لێبێت بینەرانی خۆشەویست خۆشحاڵم لەگەڵتان لە ئەڵقەی دیکە لە بەرنامەی دەنگی تۆ تەوەری ئەم بەرنامەیەشمان تایبەتە بەوەی بە چ کەسایەتیەک سەرسامی چ شتێکی ئەو کەسە هەیە سەرنجی تۆ ڕابکێشێ و کاریگەریەکانی لەسەر تۆ چین با بچینە لای خوێندکاران و لێیان پرسین لەگەڵمان بن. زۆر سپاس بە چ کەسایەتیەک سەرسامی؟ بە چ کەسایەتیەک؟ لە ڕووی چی یانی؟ لە ڕووی هەر شتێکەوە بێت کەسایەتیەکەی بێت هەر شتێک بێت کە سەرنجی تۆ ڕابکێشێ هی ئەو کەسە. دکتۆر زاکیر نایک. بۆچی بەو کەسایەتیە سەرسامی؟ لەبەرئەوەی شتێکی کردووە کە هیچ کەس نەیتوانیوە تا ئیستا بیکات لە دینی خۆیا. چی شتێکی کردووە کە کەس نەیتوانیوە بیکات؟ ئەو ڕێبازەی کە گرتوویەتی مەسەلەن چەنەها زانا هەبووە لە بواری ئیسلامیا نەیانتوانیوە بیکەن بەڵام ئەو مەسەلەن بەو چەند سیمینار و شتەی کە کردوێتی چەنەها گەنج هێناوەتە سەر ئەو دینەی کە خۆی ویستوێتی بەڵام چەنەها مەلا تا ئیستا مەسەلەن نەیانتوانیوە چەنەها زانا نەیانتوانیوە ئەو شتە بکەن. هەوڵت داوە لەو بچی یان شتێک بتوانی؟ کەم کەس مەگەر بڵێی بتوانێ بەڵام هەوڵ لە هەوڵە یانی هەموو کەس هەوڵێکە یانی لە یەکێ بچێ ئەو کەسەی کە کەسایەتیەکە بەدڵیەتی یا سەرنجی سەرنجێتی. کەسایەتی کورد؟ هەر کەسێک بێت کورد بێ بیانی بێ. تر من شێرزا حەسەن ئەوانە ئەوانە کەسایەتیەکە نەبێ ڕێزیان لێ بگرین تر ئەوانی تریش تر کە کەسایەتێکیشە خۆشویست یعنی مانەوە نیە توار بەدەم بیڵێ بەڵکو لەسەری بخێنی تۆ باشترە یعنی لە باتیەوەی تر کتێبیان هەر شتێ بێت. بۆچی بە بەو کەسایەتیە سەرسامیت؟ بە کەسایەتی شێرزا حەسەن؟ وڵی بۆنمە بە کتێبەکانی چکە لە ئەدەبیشا بۆنمە بۆنمە وەکو گوڵی ڕەش و ئەوانە چەند چیرۆک بووە ڕۆماننووس بووە گوڵی ڕەش و ئەوانەی هەبووە و چۆن بڵێ لە زانکۆی سلێمانیشە چەندین ینی کۆبوونەوەی هەبووە لەگەڵ خوێندکاران و ئەوانە و هەمیشە ڕەخنەی گرتووە لە کۆمەڵگای کوردی چکە ئەوەی تێ هەین کە هەر گلەیەکەین و و خۆمان ینی ئەشکێنینەوە ئەویش دژی ئەوەیە و هەروها باسی ئەوە ئەکا بە زۆری کە باس لە چینی ئافرەتەکە کە ئافرەت ینی ئەوەنەی لێرە پیاوێک کە بۆ نە بڵێ خۆی بە ئازاد ینی ئافرەتێک ئەو ئازادەی نەبێ و زۆریش دەختی لەسەوە کردوەوە بەڵام لەسەر ئەوەش و چەند ساڵی لەم پێشووە ئەم ساڵیش کە خۆی ئەڵێ ئەڵێ دوای چەند ساڵ بەڵام هیچ شتێ نەگۆڕا لەو کۆمەڵگای بۆ نە بڵێ ئافرەت لە خۆیەوە ئازاد بیان وەکو پیاو بۆ ئەو شتە بیانی خۆی کەسایەتیەکی ینی هەر خۆی چۆن بڵێ دیارە و ڕووناکبیرە. هەوڵت داوە لەو بچی یاخود ڕێچکەی ئەو بگری؟ ڕێچکەی ئەو بگرین؟ وەڵاهی ڕێچکەی ئەو بۆنمە بگری ئەگەر من ئیش تاکە کەسی بێ پێویستە هەمومان بین ئێستا بۆ من بڵێم کەسێکی وایە وایە و ئەگەر هەتا بەیانی ئەگەر بۆنمە قسەکانی جێبەجێ نەکەم ئیسفادەی نابێ من ئێستا بۆنمە ئەم بێ یان هەر شتێک بێ یانی بێ هەمومان بین بەڵام تاک تاک هیچ ناگرێ هیچ بەڵام بە تاکیت هەموو کەس حەزەکا بۆنمە وەکو ئەو بیر کاتەوە بۆ حەزیشەکەم هەمومان وابین لە باتی ئەوەی بوار بدەین بە خەڵکەکان کە ئەو زۆر بار باسی واکە کە بوار بین بە ئافرەت بوار بن بە خوشکەکانمان بە دایکمان بۆی یعنی ئەو ئازادیەش بۆ ئافرەتە بێ چکە بەڕاستی یعنی مهمە ئێستا تۆ بەلاوانەیە بڵێ بۆ باسی واکە لەگەڵ بەکە باسی شێزا حەسەنەکە چکە بەلامەوە گرنگە و بەلای ئەویشەوە گرنگە چکە زۆر جەختی لەسەرەوە کردوێتەوە و هەم لە کتێبەکانی و هەم لە قسەکانیشە یعنی حەز دەکەم کە بۆ ئافرەت بێ وەکو پیاو حڕیەتی هەبێت و هەرەوە. ئەم کاتۆ باش کاتۆ باشتر زۆر سپاس بە چ کەسایەتیەک سەرسامی؟ وەڵی زیاتر بەو کەسایەتیانی کە ڕۆحێکی داهێنەرانە یا شتێکی نوێ لە ژیانە لە گردونا بتوانن ئەنجام دەن بۆ نمونە چ کەسێک؟ بۆ نمونە و کەسایەتیانێک کە توانیان گردونێکی نوێ یاخود تەکنەلۆژیایەکی نوێ هەر شتێکی نوێ کە بێتە هۆی بەرەوپێشچوونی مرۆڤایەتی یاخود کەسایەتیەکی تاکێکی ئەم مرۆڤایەتیە بۆ نمونە ئەو کەسانەی کە تەکنەلۆژیایان دروست کرد بێڵ گەیتس ستیڤ جۆبز هەر هەر کەسێکی تر یان ئەو کەسانەی کە توانیان گردون بدۆزنەوە وەکو گالیلۆ و چەندەها کەسانی تر کە بوونەتە هۆی بەرەو پێشبردنی هەر یەکێک لە تاکێکی ئێمە لەسەر ئەم زەمینە. بۆچی بۆ کەسایەتیانە سەرسامی؟ توانیان ژیان بەرەو قۆناغێکی نوێ بەرن، ئەگەر ئەو کەسانە نەبوونە ئێستا ئەگەر تەکنەلۆژیا بوونی نەبووە یان هەر شتێکی تر ئێستا ئەم ژیان بەم شێوەیە نەئەبوو یان گەردوون نەدۆزراتەوە کە ئێمە لە چی دروست بووە لە چۆنیەتی پێکهاتنی گەردوون ئەوە نەمانەتوانی وەک ئێستا بەم ژیانە بەردەوام بین. داوە. لەوان بچی یاخود ڕێچکەی ئەوان بگری؟ خۆی لە ژیانا هەر کەسەوە پێویستە کەسێک بێ بۆ خۆی نەک هەوڵ بدا لاسایی کەسانی تر بکاتەوە پێویستە کەسێک بی کە کەسانی تر هەوڵ بدەن لاسایی تۆ بکەیتەوە نەک لاسایی کەسانی تر بکەیتەوە بەڵام لە ڕووی تەکنەلۆژیاوە هەوڵم داوە کە زیاتر بەرەو پێش بچم بەڵێ. بەس هەموومان کاریگەری کەسێکمان لەسەرە نەک ئەوەی کە لاساییان بکەینەوە. ڕاستە هەموو کەسێک کاریگەریەکی لەسەرە بەڵام نابێ لاسایی کردنەوە شتێکی باش نیە. ئەم کاتەتان باش. سڵاو لێبێ خاتون. چاو بەخێر بێ. زۆر سپاس. بە چ کەسایەتیەک سەرسامی؟ خەوڵای سەربنی بە ئەڤین ئاسۆ. بۆچی بەو کەسایەتیە سەرسامی؟ لەبەرئەوەی پێشکەشکارێکی زۆر سەرکەوتووە و بڵێن لە کوردستانە زۆر شتی هێناوەتە ناوە و زۆر سەرسامم پێ. چ شتێکی هەیە سەرنجت ڕابکێشێ؟ بە تایبەتی لە بەرنامەکانیا ئەتەکێتی پێشکەشکردنی بەرنامەکانی زۆر جوانە و ئەو شتانەی کە بەرنامەی لەسەرەکات زۆر زۆر سەرسامم پێ. هەوڵت نەداوە لەو بچیت یاخود ڕێگەکەی ئەو بگری؟ نەخێر بڵێن زیاتر بە خوێندنەکەمەوە خەریکم. سەرکەوتوو بی. سپاس. ئەم کاتەو باش. خێر بێ سەرچاو. زۆر سپاس. بە چ کەسایەتیەک سەرسامی؟ کەسایەتی کوردیان دەرەوە. فەرقی نییە هەر کەسایەتی. بە کەسایەتی پۆل مێکنا بەڕاستی سەرسام بە کەساتەکانی کاریگەریەکی زۆر زۆری هەیە لەسەر ژیانم. هەوڵت داوە لەو بچی؟ بەڵێ بە تەئکید زۆریش. چی شتێکی هەیە سەرنج ڕابکێشێ؟ زیاتر شێوازی گۆڕینی ژیانی لە بارودۆخە ناخۆشەکانەوە بۆ گۆڕینی بۆ خۆشی کە یعنی بەڕاستی پێی سەرسام کە کەم کەسە بینم بەو شێوەیە بتوانێت ئەو گۆڕانکاریانە لە خۆیان دروست بکات. ئەم کاتە باش. ئەم کاتی تۆش باش. بە چ کەسایەتیەک سەرسامی؟ پرسیارە کتوپڕە جا بە کەسایەتی وەکو چۆن ئاخر لە چ بوارێکە؟ هەر بوارێک بێ کاریگەری هەبێ لەسەر ژیانی تۆ لەسەر کەسایەتی تۆ. کەسایەتی نازانم هیچ نایە بە خەیاڵمە ئێستا چونکە ئێستا مەسەن زۆر بوار هەیە لە هەر بوارە و سەرسامی بە کەسایەتی ئێستا خۆم حەزم لە وەرشە مەسەن سەرسام بە کەسایەتی میسی مەسەن یاریکردنی میسی لە ئەکتەرا و یەکێکی تر ئاوا بەس سوک و کەسایەتی تاک. هیچ کاریگەریکیان هەیە و کەسان لەسەر ژیانی تۆ؟ کاریگەریکی وایان نییە بڵێ کاریگەریکی زۆریان هەیە مەگەر ئەو کەسی کاریگەریەتی لەسەر ژیانی من هەیە ئەبێ لێرە بژیانی لەم وڵاتە بی کۆما بێ لێوە من مەسەلەن سێری شتێکی یەکەم سەرسام بە شتێکی بە زۆر کاریگەری لەسەرم نێنە. بە چ کەسایەتیەک سەرسامی؟ وەڵا جارێ ئەو برادەرە وتی من خۆم کەسایەتی ئەخر ئێستا ئەخر لە چ ڕوویەکەوە بۆ من لە چ بوارێکە لە هەر بوارێک بێ کە کاریگەری هەبێ لەسەر ژیانی و کەسایەتی تۆ وەرسا سەرسامم بە کەسایەتی وەک میسی بۆ منە دڵخۆشمەکە لە ناخۆم ئێستا من بۆ نمونە یاریەکە کرێ بۆ نمونە ئەو گۆڵەکات کاسێکە بن بۆنی میسیە من لە ناخەوە مرتاحە بم دڵخۆشە بم ئەوەش شانازیەکە کەم کەسێکی وا سەرسامم پێ و من لە ڕووی نەفسی خۆمەوە قساکەم لە ڕووی خۆمەوە ناخۆم چ شتێکی ئەو کەسایەتیە هەیە سەرنجی تۆ ڕابکێشێ؟ یاریەکەی یاریزانیەکەی توانا و لێهاتووییەکەی؟ بەڵێ هەر ئەوەیە بۆ منە تر کەسێکی تریش ئاوا بۆ منە دکتۆر زاکیر نایک ئەوەی بە لە ئیسلاما بانخوازیەکە ئەوە ئەو زانایش ئەوی زۆر سەسام پێ چونکە سوودێکی زۆری هەبووە لە ئێوەڵای دەنگم خۆم دەنگم بەرزێ بە ساگە وای لات ئەرەوە تا میسی ئەو زانا هیچ کاریگەریی هەبووە لەسەر ژیانی تۆ؟ بەڵێ هەیبووە زۆر جار سێ ڤیدیۆکانیم کردووە جا جا قسەکانی خوێنمەوە قسەکانی جوانە ئەتر سوودی هەیە ئیتر لە هەموو بوارێک و لە هەموو ڕێکم من ئیسفادەی لێکم دەست خۆش بێ سپاس ئەم کاتەو باش ئەم کاتەی تۆش باش زۆر سپاس بە چ کەسایەتێک سەرسامیت بە کەسایەتی بەناوبانگی جەیسن ئەوەی فلیمی ئەکشنەکە و لە بوارە لە بوارە کارەکە زۆر سەرسام ببیتە هەم لە نمایشکردنەکەی هەم لە بەشداریکردنەکەی هەم لە ڕووی کەسایەتیەوە کە چۆن مامەڵاکە و تەسەرفا دەکا. کاریگەریی هەبووە لەسەر کەسایەتی تۆ؟ کاریگەرەکەی ئەو بۆ کە بتوانم بە شێوەیەک لە شێوەیەک ئەگەر کەمیش بێ بتوانم بچمەوە سەر شێوەی ئەو لاسایی بکەمەوە. ئەو شتانە چین کە هەوڵت داوە تەقلیدی ئەوی بکەی یاخود لاسایی ئەو بکەیتەوە؟ بە کاریگەریەکەی لەسەر ئەو فیلم ئەکشنە ئەکشنانەی کە هەیە و لەسەر ژیانی تایبەتی کە هەیەتی بۆیە حەزم کردو. دەست خۆش بێ. زۆر سپاس. سپاس بۆ تۆش. بەڵێ لە ئێستا لە کەسایەتە کوردەکان دکتۆر زانا زۆر پێی سەرسامم زانا ئەحمەد قەساب بەڕاستی زۆر سوودی بۆ من هەبوو کەسێکی زۆر سەرکەوتووە و زۆر سپاسێکم بۆ زانیارین کە پێیاوە. چ شتێکی هەبووە سوودی لێ ببینی یاخود کاریگەری لەسەر تۆ هەبێت؟ بەڵێ لە پۆلی دوانزە زۆر پێی ئەو زانیاری پێیان کە چۆن کۆشش بکەین یان چۆن کاتێکەین مەحەد زانکۆ چی بکەین چۆن سەرکەوتوو بین چۆن بتوانین کەسێکی زیرەک و سەرکەوتوو بین زانەکەی زۆر سەرکەوتوو بوو بەڕاستی کەسێکی سەرکەوتووە. هەوڵت داوە تەقلید یاخود لاسایی ئەو بکەیت و یاخود لەسەر ڕێچکەی ئەو بڕۆیت؟ بەڵێ زۆر هەوڵم ماوە ئەو زانیارین کە ئەو پێی یاوم لەسەری بڕۆم و تاوەکو سوودی لێ وەربگرم و بتوانم سەرکەوتوو بم لە ژیانم. بە چ کەسایەتیەک سەرسامی؟ بە بۆ کەسایەتی کورد دەڵێیت؟ پێشەن هەر کەسێک بێ کاریگەری لەسەر تۆ هەبوو بێ. ئەتوانم بڵێم هیچ کەسێک کاریگەریی سەرەکی نییە لەسەر من یعنی چۆن بڵێ لە ژیانە بەڵام بە سەرسامم بۆ سەرسام بوون بە هەنێ کارکتەری یابانی سەرسامم بۆ نمونە هیرۆ ماشیما کە creator ی کۆمەڵێ مانگایە کە خۆم سەیریانەکەم یعنی بەڵام بۆ سەرسامبوون بە کارکتەری تر نا. چ شتێکیان هەیە سەرنجی تۆ ڕابکێشێ و ئاوا سەرسامی پێیان؟ یعنی دروستکردنی ئەو شتێکی ئەوانێکان چیرۆکێکی زۆر سەرنجڕاکێشان دروست کردووە چیرۆکی زۆر سەرنجڕاکێشان دروست کردووە لەو بینەیە لەبەرەوە چۆن بڵێ حەزم لە چیرۆکەیان کردووە سەرنجی ئەو شتەیان ڕاکێشام کە ئەوان دروستیان کردووە. هەوڵت نەداوە تەقلید یاخود لاسایی ئەوان بکەیتەوە؟ با هەوڵم ماوە ئەو ئیشەیان کە یەکەم دروستکردنی ڕەسمە منیش هەوڵم ماوە لە ماڵ خۆم ڕەسم شتم دروست کردووە هەوڵم ماوە لاسایی ئەوان کەمەوە بەڵێ. ئەم کاتەو باش. ئەم کاتەو باش بەڕێزم بەخێر بێی. زۆر سوپاس بە چ کەسایەتیەک سەرسامی؟ من وەکو خۆم بە کەسایەتی نەوشیروان مستەفا زۆر زۆر سەرسامم یانی هەموو ژیانی هەموو ژیانی پەندە بۆ من ئامۆژگارێ بۆ من. چ شتێکی هەیە سەرنجی تۆ ڕابکێشێ؟ هەموو ژیانی یانی یانی هەڵوێستەکانی بۆ نمونە لە لە کاروبارە سیاسیەکانە لە هەموو شتێکە. کاریگەری تا چەندێک هەیە لەسەر ژیانی تۆ؟ بەڵێ؟ چەندێک کاریگەری هەیە لەسەر ژیانی تۆ؟ بێگومان کاریگەر بێت تۆ کاتێ بە یەکێ سەرسامە بی شتەکانی ئەخوێنی تۆ بۆ نمونە بێگومان ڕاستەخۆ کاریگەریە بێت هەموو لایەنەکان. هەوڵت داوە تەقلیدی بکەی یاخود لاسایی بکەیت؟ نەک وەکو تەقلید ئیسفادەی لێکەی بۆ نمونە تۆ لە هەڵوێستێکا بۆ نمونە ئەیبینی شتێکی کردووە بۆ نمونە بۆ نمونە هەڵوێستە بۆ نمونە چەنەها هەڵوێستی بوێرانەیە بووە لەو شتانە ئیسفادەی لێکەی لە ژیانی خۆتە بەس وەکو ئەوە نە بڵێ یانی ڕێک بەو شێوە هینیکەی ناتوانین تۆ ناتوانانی وەکو ئەو کەسە گەورانە بی. باشتر بۆتە. زۆر سپاس بە چ کەسایەتیەک سەرسامیت؟ من وەک کەسایەتی بە کەسایەتی دکتۆر بەرهەم سەرسامم سەرۆککۆماری عێراق کەسێکی باش و سیاسەتمەدارێکی بە تەواو بە تەواوی مانا سیاسەتمەدارێکی باشە. شتێکی هەیە سەرسامی پێ یاخود کاریگەری لەسەر تۆ هەبووبێ؟ تاکە سەرکردەیە کە بتوانێت خزمەتی گەنج بکات یعنی هیچ سەرکردەیەکی تر نەیتوانێت وەکو خزمەتی گەنج بکات ئێمە کە تەلەبەین خوێندن تەواوەکەین هیچ داهاتوویەکی ڕوونمان نییە بەڵام لە سەردەمی ئەوە هەموو داهاتوویەکی ڕوون هەلی کار خزمەت یعنی هەموو شتێک لە سەردەمی لە کابینەی ئەوە هەبوو بەڵام لە ئێستا هیچی نەماوە یعنی ئێمە ئێستا هیچ داهاتوویەکمان نییە خوێندن تەواوەکەی نازانی بۆ نازانین بۆ چ هۆکارێک. بەس ئێستا ئەو سەرۆک کۆماری عێراقە پێت وایە هیوات هەیە کە بتوانێت ئیش بۆ گەنجان بکات؟ ناتوانێت سەرۆک کۆمار پۆستێکی جوان نییە پۆستێکی بەس دیکۆرە ئینا هیچ پۆستێکی ئەوە نییە. هیچ کاریگەریی هەبوو لەسەر ژیانی تۆ؟ کاریگەری لەسەر ژیانی هەموو کورد هەبووە نەک ژیانی من ژیانی تەواوی کورد کاریگەری بووە لەسەری لەسەر تەواوی ژیانی کورد کاریگەری هەبووە نەک هی منەر. دەست خۆش بێت. بژیت. ئەم کاتەو باش. باشتر بۆتە زۆر سپاس. زۆر سپاس. بە چ کەسایەتیەک سەرسامیت؟ دکتۆر عەبدولاحید. چ شتێکی هەبووە سەرنجی تۆ ڕابکێشێ؟ زیرەکیەکەی تواناوی کە ئیسلام گەیەنێت یعنی بە هەموو خەڵکی بە شێوەیەکی دروست و خزمەتی زۆرێک لە نەخۆشەکان ئەکات بە خۆڕایی ئەو شادی ئەوەیەتی کە بە نرخێکی زۆرە توانیت بیبینیت بەڵام ئەو تەنها بە 5هزار ئەتوانی بچی سەردانی بکەیت و ئەگەر لاش نەبووە توانی پێنجزارش نەدەیت کەسایەتێکی زۆر زۆر گەورەی هەیە یعنی من زۆر زۆر پێی سەرسامم شتێکی هەیە کاریگەری لەسەر تۆ هەبوو بێ کاریگەری یعنی چۆن؟ کاریگەری لەسەر کەسایەتی تۆ هەبوو بێ هەوڵ بیت تەقلید یاخود لاسای ئەو بکەیتەوە یاخود بەڕێچکەی ئەو بڕۆی. حەز دەکەم وەکو بەخشندە و کەسێکی بەتوانا بم. بە کەسایەتی خۆم زۆر زۆر سەرسامم لەبەرئەوەی. ناتوانم دڵی کەس بشکێنم زۆریش هاوڕێکانم لەگەڵ ما باشن لەبەرەوەی منیش شتێکەکەم کە ئەوان دڵیان لە من نێش لەبەرەوەی بە ڤیدۆکانی ئەتوانێت دڵی چەنا ملیۆن کەس دڵخۆشکە چەنان مناڵ گەورە بچووک کاریگەریەکەی کە بتوانم بە شتێک دڵی بەرامبەرەکەم خۆشکەم بە قسەیە بێ یاخود بە شتێ بێ بەس نەک ئەوەی کە دڵی بشکێنم. لە ژیانی خۆمدا کەسانی زۆرم پێیان سەرسامم بەس زیاتر دکتۆر نایک دکتۆر نایک دکتۆر زاکیر نایک. چ شتێکی ئەو کەسە هەیە سەرنجی تۆ ڕابکێشێ؟ کتێبەکانی کتێبێ گەلەک کتێبی هەیە من چەندین کتێبم خوێندۆتەوە لە ژیانی ڕۆژانەدا لە ژیانی ڕۆژانە سوودم لێ بینیوە لە کتێبەکانی قسەکانی، هەڵسوکەوتەکانی، ساڵانە چەندین کەس لە کۆڕەکانی دادەنیشن، چەندین کۆڕ دەکاتەوە، کۆڕی وا هەیە بە دایان هەزار کەس دەچن بەشداری دەکەن لە کۆڕەکەیدا، کەسێکی زیرەک و بەتوانایە. چ کاریگەریی لەسەر تۆ هەبووە؟ کاریگەری زۆری هەبووە لە ژیانی ڕۆژانەمدا، بۆ نمونە ئەو وتارانەی کە دەیدا من گوێبیستی دەبم سوودم لێ بینیوە لە ژیانی ڕۆژانەدا. باش ئەم کاتەو باش؟ ئەم کاتەو باش. زۆر سپاس بە چ کەسایەتیەک سەرسامی؟ وەکو کەسایەتی ئافرەت ڕێزان فەرەج زۆر کەسێکی سەرکەوتووە. کاریگەری هەبووە لەسەر بەڕێزت؟ وەکو کاریگەری کاریگەری نە نەخێر. شتێکی هەیە سەرنجی تۆ ڕابکێشێت و پێی سەرسام بیت؟ بزەبت ئەو ئیشانەی کە ئەیکا وەڵای بزەبت نازانم. هەوڵت نەداوە تەقلیدی بکەی یاخۆ لاسایی بکەیتەوە بتەوێ تۆش ببی بە ئەکتەرێکی بەناوبانگ؟ وەکو ئەکتەر حەزم لێی نییە نەخێر تەقلیدیش نا بەس پێی سەرسامم. سەرکەوتوو بی. زۆر سوپاس. بە چ کەسایەتیەک سەرسامیت؟ من زیاتر بە کەسایەتیە چیرۆکیەکان سەرسامم چیرۆک نووسەکان و مەکسیم گۆرکی زیاتر لەبەر کاریگەریە بۆ لەسەر ڕۆمانەکان کاریگەری بۆ لەسەر. چ شتێکی هەبووە سەرنجی تۆ ڕابکێشێ؟ شێوازی نووسینی ڕۆمانەکانی زیاتر کاریگەریە بۆ لەسەرم کە ئیتر حەزم لێ وەکو ئەو ڕۆمانەکان بنووسمەوانە. هەوڵت داوە تەقلیدی بکەی یاخۆ لاسایی بکەیتەوە؟ لە نووسینی ڕۆمانەکانمە تەقریبەن کەمێک ئەچمەوە سەر شێوازی ئەو لە تەفاسیلەکانە زیاتر کە دەرەکەوێت ئیتر ئەچێتەوە سەر شێوازی ئەو. سڵاو لێبێ بە چ کەسایەتێک سەرسامیت؟ کەس کەسێکی وا نییە دیاریم کردبێ. هیچ کەسێک بە هیچ کەسێک سەرسام نییە یاخود هیچ کەسێک کاریگەری لەسەر تۆ نەبوو؟ بەلامەوە چۆن بڵێ شتەکانی جوان بێت بە دڵم بێ ڕفتاری جوان بێ بەڵام ئەوەش ناکە یان کاریگەری لەسەر ژیانم هەبێت و بیری لێ بکەمەوە دیاریم کردبێ کەسێکی وا نییە. داوە بەس خۆت؟ بەڵێ. حەز ناکەم معنی کەسێکە بە چاوی لێ بکەم وەکو ئەو بڕۆم بەڵام کەسی ژێ بە دڵمە سەرکەوتوبی ممنون. ئەم کاتە باش باشتر بە تۆ زۆر سپاس. بە چ کەسایەتێک سەرسامیت؟ کەسایەتی ئەگەر باسی بکەین خۆم لە ماڵ لە خێزانەکەی خۆمانێ بە دایکم زۆر زۆر سەرسامم یانی هەر شتێ بکەم چاو لەوەکەم شتێکی هەیە پێی سەرسامیت و کاریگەری لەسەر تۆ هەبێت؟ وەڵای زیاتر کاتێک کە تووڕە بێت زووتر ئاشت دەبێتەوانێ منیش ڕێک وەکو ئەو وام هەرەونا. هەوڵت داوە وەکو دایکت بی؟ بەڵێ بێگومان. سەرکەوتوو بی. سپاس. بە چی؟ بە چ کەسایەتیەک سەرسامی؟ وەڵاهی نازانم لە ئێستایا. هیچ کەسایەتیەک نیە کاریگەری لەسەر تۆ هەبێ یاخود پێی سەرسام بیت؟ وەکو خۆم زیاتر بە کەسایەتیە زانستیەکان ئەوانەی لە ڕووی زانستەوە خزمەتیان کردووە زیاتر بۆیان سەرسامم لەوانە ئەلبێرت ئەنیشتاین ینی بەڕای من کەسێکە گۆڕانکاری زۆری کردووە شتی گەورەی کردووە بەڕاستی. چ شتێکی هەیە سەرنجی تۆ ڕابکێشێت؟ ئەو نەزڕیاتانەی کە هەیەتی لەسەر گەردوون لەسەر زانست بە گشتی لە ڕووی فیزیاوە شتی زۆرە. چ کاریگەریەکی لەسەر تۆ هەبووە؟ هەوڵت داوە وەکو کەسایەتی ئەو بیت؟ ڕاستی هەوڵدان بۆ ئەوەی بگەی بە کەسایەتی کەسێ ئەوە شتێکی ئاسان نییە بەڵام وەکو خۆم زۆر شتەکانیم خوێندۆتەوە و زۆر سەرنجی ڕاکێشاوم و سوودم لێ بینیوە. سوپاس بۆ تۆ. بە چ کەسایەتیەک سەرسامیت؟ بە ئۆپرا سەرسامم. چ شتێکی هەیە سەرنجی تۆ ڕاکێشابێت؟ هێمنی و لەسەر خۆی و قسە ڕاستگۆیەکانی و هاندانی خەڵکی بۆی کە باشتر بیر بکەنەوە. هێمنی و لەسەر خۆی و ڕاستگۆیەکانی و هاندانی خەڵک بۆی کە باشتر بیر بکەنەوە. هیچ کاریگەریی هەبووە لەسەر تۆ لەسەر ژیانت؟ لە ڕێگەی قسەکردنیەوە شێوازی قسەکردنیەوە کاریگەری هەبوو. هەوڵەیات کە زیاتر زمانی جەستە بەکاربێنێ وەک لە زمانی خۆی ئەوش واکا کە کەسی بەرامبەر باشتر تێبگا. چ کەسایەتیەک سەرسامیت؟ بە چ کەسایەتیەک سەرسامم؟ وەڵای کەسایەتی دیاریکراو نییە جارێ لە خەیاڵما تا بڵێم. هیچ کەسێک نییە سەرنجی تۆ ڕابکێشێ یاخود کاریگەری هەبێ لەسەر کەسایەتی و ژیانی تۆ؟ وەڵای لە ئێستا کەسم لە خەیاڵا نییە. نا نەوەڵا لە ئێستا. دەست خۆش. سپاس مەمنون. بەڕاستی ئەتوانی بڵێی کە لە کۆمەڵگەی مە کەسێکی وا زەخم نییە بڵێم پێی سەرسام ببم کەسەکان زۆر بەس تقریبا ئاسایین بەخۆم سەرسام وا دیارە زۆر لە خۆ ڕازیت ئێمە زۆر لە خۆمان ڕازین سەرکەوتوبی چ شتێکی خۆت هەیە زۆر زۆرت بەدڵە تابعا کە تۆ یەیتە ژیانەوە کە شتێک بە دڵت نەبێ نایکی وەنیە یعنی هەر شتێک کە بە دڵم بێ خۆم ئەوە ئەکەم. زۆر سپاس بە چ کەسایەتیەک سەرسامی؟ کەسایەتیەکی وام نییە وڵی. هیچ کەسێک نییە کاریگەری لەسەر تۆ بێ؟ نەوەڵا. چ کەسایەتیەک سەرسامیت؟ هیچ کەسێک نییە پێم وانە نازم بە هیچ کەسایەتیەک سەرسام نیم. هیچ کەسایەتیەک نییە کاریگەری لەسەر تۆ هەبێ؟ نا نەک لە بیریشم نیە پێشتریش ئەو پرسیارە خۆم لە خۆم کرد هیچ کەسایەتێک نییە سەرسام بم پێ. ئەڵێم ئەو کەسە بۆ خۆی کەسایەتێکی باشیە یان شتێکی گەورەی کردوە بەس وەکو تر سەرسامی بوومێ وەکو ئەو بم نا حەزم لێ نییە وەکو کەس بم سەرسامیشیان نابم. سەرکەوتوو بی. خۆش بی سپاس. ئەم کاتەو باش. کاتی تۆ و هەموو کاتێک باش. زۆر سپاس. بە چ کەسایەتیەک سەرسامی؟ بە چ کەسایەتیەک؟ کەسایەتی زۆرە لە ژیانما ئەوانەی کە ڕۆژانەی بینم تا ڕادەیەک یعنی ئەگەر لەگەڵ خۆما بگونجێن سەرسامە بم پێیان ئەوانەی کە کە زۆر هەوڵێن کەسایەتی لەو جۆرانم خۆشە کەسایەتی گورج و گۆڵ و وریا و بەتوانام خۆشەوێ کەسایەتی بیرمەند و سادە یعنی پۆزاوی نەبێ ڕقم لە کەسی پۆزاویە تەواو کەسێک نییە بە دیاریکراوی کاریگەری لەسەر ژیان و کەسایەتی تۆ هەبێ؟ طبعا هەیە من لەوەتەی هەم خاڵەکانم زۆر کاریگەریان لەسرم هەبووە و تا ئەم دەقەش بە هۆکاری سەرکەوتنی خۆمیان نەزانم. چ شتێکیان هەیە کاریگەری و کاریگەریان لەسەر تۆ هەبێت و سەرنج ڕابکێشێ؟ تەنها تەشجیع و کە بیرۆکەکانیان لەسەر کۆمەڵگا ئەوەیە سەرنجی منی ڕاکێشاوە تەشجیعم زۆرەکەن منیش ئەوەم پێ خۆش. سڵاو لێبێ. سڵاو لە تۆش بەڕێزی. زۆر سپاس بە چ کەسایەتێک سەرسامی؟ ئارام شەیدا. چ شتێکی ئەو کەسایەتیە هەیە سەرنجی تۆ ڕابکێشێ؟ دەنگی گۆرانیەکانی یعنی کەسایەتی لە ناو خەڵکە هەموو شتێکی. کاریگەری هەبووە لەسەر تۆ؟ بەڵێ. چ کاریگەریکی هەیە لەسەر ژیان و کەسایەتی تۆ؟ بەهۆیەوە حەزم لە گۆرانی وتن کردووە و گوێی لێ ئەگرم زۆر. ئەتوانی گۆرانیەکمان بۆ بڵێی ئارام شەیدا؟ ناتوانم ببورە. بۆچی تۆ خۆ ئەڵێی کاریگەری هەبووە لەسەر ژیان و وای کردووە حەز بە گۆرانی وتن؟ وەڵای ئاخر باشە ئەیڵێم. هەی قەت باریکەی مەزەدار لیو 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 ختە خان یەک و دوان و سیان و چوار. بە چ کەسایەتێک سەرسامی؟ وەڵایی بە حەمکۆ سەرسامم. چ شتێکی هەیە سەرنجی تۆ ڕابکێشێت؟ کۆمیدیا بەکارێنێ بۆ کۆکردنەوەی هەموو کورد و بە هێلین بەهمەنیش سەرسامم وەکو شاعیرێک. بەڵێ. چ شتێکی حەمکۆ هەیە ئاوا کاریگەری لەسەر تۆ هەبوو بێت؟ وەکو وتم کۆمیدیا بەکارێنێ بۆ کۆکردنەوەی کورد لەم ماوەشە چەند سەردانێکی کرد بە شارەکانی کوردستان بۆی بیسەلمێن کە ئەم کوردیەکە. هەوڵت داوە وەکو ئەو بیت یاخود لاسایی کەسایەتی ئەو بکەیتەوە؟ هەوڵم نەداوە چونکە من هەوڵ نادەم من لە بواری کۆمیدیا چاک نیم تەنیا ئەوەی حەمکۆمە دڵەکە ئەبێ کورد لە ڕێی کۆمیدیاوە کورد کۆکاتەوە. دەست خۆش بێ. سپاس. منیش سپاسی ئەو هاوڕێمەکەم کە بەو شێوە وەسفی کردم. ئەی تۆ بە چ کەسایەتییەک سەرسامی؟ بە دایکم. چ شتێکی دایکت هەیە سەرنج ڕابکێشێت و کاریگەری لەسەر تۆ هەبێت؟ دڵسۆزیەکەی بۆ من هەموو کات گوێگرە بۆ من بەوەی زۆر سەرسامم و زۆریشی بیرەکەم لێرەش و پێڵم زۆرم خۆشە. دایە گیان دایەی شیرینم ئەی دایەی عێشق و ئەوینم دوور لە تۆ من چیمەی دایە چۆن بژیم بێ تۆ لای لایە. ئەم کاتەو باش. سەرچاوم بەڕێزی. زۆر سپاس. بە چ کەسایەتیەک سەرسامی؟ کریستیانۆ ڕۆناڵدۆ یارزانی تۆپی پێ کریستیانۆ ڕۆناڵدۆ. چ شتێکی هەیە وات لێ بکات؟ کەسێکی بەڕێزە بەڵێ. کاریگەری هەبووە لەسەر تۆ؟ بەڵێ بەتەکید. ئەو کاریگەریانە چین کە لەو کەسە دوور؟ کاریگەری هەبووە بۆ من کاریگەری لەسەر ژیانی من هەبووە. کاریگەریەکان بڵێن چی ماشەڵڵا ئەم هەموو تەسویرەکە. ئەم کاتەو باش. ئەم کاتەش بە بەڕێز. بە چ کەسایەتێک سەرسامی؟ سەرسام بە کەسایەتی مامۆستا خدر بێگەڵاسی. چ شتێکی وای لێ کردووی سەرنجی ڕابکێشی؟ بەردەوام کە گۆرانی دەڵێ وا دەکات لە خەڵک کە پێ بکەنن چونکە لە ئێمەش بۆ خۆمان ئێستا لە کاتێکداین بەردەوام سیاسەت بیر و هۆشمانی گرتووە بیر و هۆشمانی گرتووە بەم هۆیەشەوە سەرسام بە کەسایەتی مامۆستا خدر بێگەڵاسی لەبەر ئەوەی بەردەوامی وا دەکات خەڵک پێ بکەنێت. ئەم کاتەو باش. ئەم کاتەو باش. زۆر سپاس. بە چ کەسایەتێک سەرسامی؟ بە خۆم. چ شتێکی خۆت هەیە زۆر کاریگەری زۆر کاریگەر بی پێی؟ یانی جدیم لە ئیشەکانا بۆ نمونە وەکو سەعی کردن و ئاوا یانی هەر شتێ بمەوێت هەوڵی بۆ بم زۆر لەگەڵیا پێگەم. هیچ کەسایەتیەک نییە ئاوا سەرنجی تۆ ڕابکێشێ یاخود ئەوەت لە هیچ کەسێکەوە وەرنەگرتووە کە زۆر جدی بیت؟ هەیە بۆ نمونە لە هونەرمشتا بەڵام یانی بە شێوەیەکی جیا وەکو هونەرمەندوانە هەیە وەکو بۆ نمونە زەکەریا عەبدوڵا چ شتێک هەیە ئاوا پێی سەرسام بی؟ یانی بۆ نمونە ئێستا ئاوەز و شتی تایبەتی خۆی هەیە بۆ نەهونەرمەندە یانی یان تێکست و شتەکانی بە زۆری هی خۆیەتی و پێی سەرسامم لەوەیە. سەرکەوتوو. زۆر سپاس. لێرەدا هاتینە کۆتای ئەم بەرنامەیەمان هەر شاد بن.